لێرە داخالێکی تر بۆ گالاکسی ئی 50 و هەروەها خاڵێک بۆ هواوی واینۆ پرایم. بۆچی ئەم خاڵەمانە بە هواوی واینۆ پرایم؟ دووبارە سڵاوی حەقتان لێبێت. من پێشەنگم پێشەنگ جەمال و یەکەم شە لە کەناڵی یوتیوبی بیرواڵان بینەوە. پاش ماوەیەکی زۆر دەستمان کردەوە بە بەرگەیەکی زۆر گرین لە کەناڵی یوتیوبی بیرواڵا، ئەویش بەراوردکردنی مۆبایلەکانە. بەجری بووە تا ئێستا لەم پرۆبلەم بەرگەیە وەستا بووم بەهۆی ئەوەی کە کەسانێک ڕەخناگرن کە ئێمە لایەنگری مۆبایلێکی نیان لایەنگرنێن، بەڵام چیتر ئەو قسانەش بەلاوە ئەنێن. هیوادارین ئەو تۆمەتانەش نەخەنە لامان و بە بەڵگەوە قسەکانەکەین. ئەگەر هەڵەیەکیشمانە بۆتوان لە کۆمنت بۆمان ڕاستکەنەوە، واگەر ئێمە هەڵە بووین هەموو کەسێکی شایانی هەڵەیە. بەڵام دڵنیا بنە ڤیدیوانەی ئێمە بە هیچ جۆرێک لایەنگری ناکەین و لایەنگری هیچ کۆمپانیایەک نین و هیچ کۆمپانیایەکیان چۆن بڵێیت هیچ کەس و کاریان خزمێکی من نیە تا لایەنگریان بم. بۆیە باوچین لای بەراوردی دوو مۆبایلی گرنگ لە دەستی ڕاست گالاکسی ئی 50 و هەروەها لە دەستی چەپ هواوی واینۆ پرایمی 2019 کە هەردووکیان دوو مۆبایلی زۆر گرنگن و کەسانێکی زۆرتان داوای بەراوردکردنی ئەم دوو مۆبایلتانە کرد. لە سەرەتا لە ئەوە دەست پێگەین شێوازی بە ئەم بەرگەیە چۆنە. لە دەستی ڕاستەوە هەوڵێم خاڵەکانی گالاکسی ئی 50 دابنێم و هەروەها لە دەستی چەپەوە خاڵەکانی هواوی واینۆ پرایمی 2019 دابنێم. بزانین لە کۆتاییدا خاڵەکان کۆکەینەوە. بۆ هەر خاڵێکی باشی مۆبایلەکان خاڵەکەین بە مۆبایلێکیان لە خۆتاییدا خاڵەکان کۆکەینەوە و کۆیانەکەینەوە. بزانین کام مۆبایلەیان براون و بڕیارەین کام مۆبایلەیان شایانی کڕێنن یان مۆبایلێکی باشترن. لە ڕووی دیزاینی مۆبایلەکانەوە، لە دیزاینی هەردوو مۆبایلەکە ڕازیم و هەردووکیان خاوەنی دیزاینێکی زۆر زۆر جوانن. بەڵام لە ڕووی ئەستوریەکەیانەوە، لە ڕووی ئەستوریەکەیانەوە هواوی واینۆ پرایمی 2019 ملیمێکی تەواو ئەستورترە لە گالاکسی ئی 50. واتە گالاکسی ئی 50 ئەستوریەکەی کەمترە و لێرەدا خاڵێک بۆ گالاکسی ئی 50 و هەروەها لە ڕووی کێشەوە. دیسان گالاکسی ئی 50 براوەیە بابوونی 166 گرام لە قورسایی و هەروەها هواوی واینۆ پرایم خاوەنی 196 گرامە لە قورسایی. لێرەدا دیسان هەم لەڕووی ئەستوری هەم لەڕووی قورسایی گالاکسی ئی 50 بووە خاوەنی دوو خاڵ. بابینە سەر باسی ناوەکی مۆبایلەکان. لە باسی ناوەکی مۆبایلەکاندا دیسان گالاکسی ئی 50 براوەیە، ئەویش بە بوونەی چارەسەرکەرێکی باشتر کە چارەسەرکەرێکی دەنانۆمەتریە بە هۆی بوونی دەنانۆمەتری گالاکسی ئی 50 خاڵێک وەرەگرێت لە بەرامبەردا هواوی واینۆ پرایم خاوەنی چارەسەرکەرێکی 12 نانۆمەتریە. هەروەها لە ڕووی خێرایی ناوکەکانیانەوە، کۆی خێرایی ناوکەکانیان لە ڕووی گالاکسی ئی 50 2.3 و هەروەها لە ڕووی هواوی واینۆ پرایمی 2019 2.2 کەواتە لێرەدا دیسان خاڵێکی تر بۆ گالاکسی ئی 50. بابینە سەرباسی ڕوونماکانی مۆبایلەکە. لە ڕووی ڕوونماکانی مۆبایلەکەەوە دیسان گالاکسی 50 براوەیە، بەڵام ئەمە گەڕێنەوە بۆ هۆکارێک. ئەویش لەبەرەوەی گالاکسی 50 خاوەنداری لە جۆرە ڕوونمایەک دەکات. ئەویش جۆری ڕوونمای سوپەر ئەمۆلیدا لە بەرامبەردا هواوی واینۆ پرایمی 2019 ڕوونمایەکی لەسەر جێگیر کراوە کە LCD-ە IPS LCD-ە. وایە ڕوونمای هواوێکیش خراپ نییە، بەڵام تا ڕادەیەکی زۆر ڕوونمای جۆری ئۆلید باشترە لە LCD و ئەمەشە گەڕێتەوە بۆ هۆکارێک. ئەوەیە کە سامسونگ خۆی ڕوونماکان دروستەکات و لەسەر مۆبایلەکانی جێگیرەکات و ڕێژەیەکی زۆری پاری لەسەر ناکەوێت. واتە لە ڕووی بازرگانیەوە توانێت کە جۆرە مامناوەندەکانیشی دیسان سوپەر ئەمۆلید یان ئەمۆلیدی لەسەر جێگیر بکات. بۆیە بەهۆی بوونی ڕوونمای سوپەر ئەمۆلیدەوە خاڵێکی دیکە بۆ گالاکسی 50 و دیسان هواوی واینۆ پرایمی 2019 وەکو خۆی دەمێنێتەوە. بابینە سەر قەبارەی ڕوونماکان. لە قەبارەی ڕوونماکاندا گالاکسی 50 خاوەنداری ڕوونمایەکی 6.4 ئینجی دەکات، واتە 40، و لە بەرامبەردا هواوی واینۆ پرایمی 2019 خاوەنداری لە ڕوونمایەکی 6.59 ئینجی دەکات. تۆ بڵێ 6.6، ئەم 6.4 کە واتە لێرەدا خاڵێک بۆ هواوی واینۆ پرایمی 2019 بە هۆی بوونی ڕوونمایەکی گەورەتر. و دیسان بینە سەر باسی فراوانی ڕوونماکانیان. لێرەدا خاڵێکی تر ئەبەخشین بە هواوی واینۆ پرایمی 2019، ئەیش بە هۆی نەبوونی هیچ نۆچێکیان زیادکراوێک لەسەر شاشەکەی یان کامێرەیەکی سێلفی لەسەر ڕوونماکەی. بۆیە لێرەدا خاڵێکی تر بۆ هواوی واینۆ پرایم ئەدرێت بە هۆی بوونی ئەوەی کە کامێرەی سێلفەکەی ئەگەوێتە بەشی سەرەوەی و لە بەشی سەرەوەیە بەجۆری پۆپ ئەبدێتە دەرەوە. لە ڕووی کامێرەکانی مۆبایلەکەەوە هەردوو مۆبایلەکە لە بەشی دواوە خاوەنداری سیانە کامێرا دەکەن، بەڵام بالەکە لە گالاکسی ئی 50 دەست پێ بکەین. گالاکسی ئی 50 خاوەنداری سیانە کامێرەیەک دەکات کە کامێرە سەرەکیەکەی 25 مگاپیکسڵ، وەروەها کامێرەی دووەم 8 مگاپیکسڵ و کامێرەی سێیەم 5 مگاپیکسڵ. وەروەها لە بەرامبەردا هواوی واینۆ پرایمی 2019 مان هەیە کە ئەویش خاوەنداری سیانە کامێرەیەک دەکات لە بەرامبەر گالاکسی ئی 50 دا،
بەڵام میگاپیکسلەکانیان فەرقییان هەیە لە کامێرەکاندا. کامێرە سەرەکی گال هوای وینۆ پرایمی 2019 بریتیە لە 16 میگاپیکسل، وەروە کامێرەی دووەمی 8 میگاپیکسل و کامێرەی سێمی 2 میگاپیکسل. بۆیە لێرەدا خاڵێکی دیگە بەخشین بە گالاکسی A50 بەهۆی بوونی میگاپیکسلی زیاتر لە کامێرەکاندا و ڕوونیەکی زیاتر بە کامێرەکە بە وێنەکان دەبەخشێت. وەروەها لە کامێرە سێلفیەکەدا دیسان گالاکسی A50 لە پێشەوەیە بەهۆی بوونی 25 میگاپیکسل لە کامێرە سێلفیەکەیدا، بەڵام کامێرەی سێلفی هواوی وینۆ پرایمی 2019 تەنها 16 میگاپیکسڵە. لێرەدا خاڵێکی تر بۆ گالاکسی A50 و هەروەها خاڵێک بۆ هواوی وینۆ پرایم. بۆچی ئەم خاڵەمانیە بە هواوی وینۆ پرایم؟ بەهۆی بوونی ئەوەی کە کامێرەکەی سێلفیەکەی هیچ جێیەکی لە ڕوونمای مۆبایلەکەدا نەگرتووە، وەروەها لە بەشی سەرەوە دێتە دەرەوە لە بەرامبەردا گالاکسی A50 ئەکەوێتە سەر ڕوونماکەی و بە جۆرێکی دڵۆپەیی لەسەر ڕوونمای مۆبایلەکە دەرەکەوێت و بەشێکی بچووک لە ڕوونماکەت داگیرەکات کە ئێمەش بە هیچ جۆرێک ئەم شێوازەمان بەدڵ نییە. بابینە سەر باتری بارگای بوونەوەی مۆبایلەکە. لە ڕووی باتری بارگای بوونەوەی مۆبایلەکەەوە لە دەستی چەپ هواوی وینۆ پرایم، لە دەستی ڕاست گالاکسی A50 کە هەردوو مۆبایلەکە خاوەنداری لە باتریەکی 4000 میلی ئەمپێری دەکەن. بەڵام خاڵێک بە گالاکسی A50 بەخشین بۆچی؟ بەهۆی بوونی بارگاوی کەرەوەی خێرا لە گالاکسی A50 کە خاوەنی بارگاوی کەرەوەی خێرایە بە توانای 15 وات، لە بەرامبەردا هواوی وینۆ پرایم بە هیچ جۆرێک پشتگیری لە بارگاوی کەرەوەی خێرا ناکات. لە باسی ئاسایش و کردنەوەی قوفڵی مۆبایلەکەدا، هەردوو مۆبایلەکە خاوەنی 5 مۆرن، بەڵام ئەوەی جیاوازە 5 مۆری هواوی وینۆ پرایم ئەکەوێتە بەشی پشتەوە، 5 مۆری گالاکسی A50 ئەکەوێتە بەشی پێشەوە و ژێر ڕوونما. ئەمەش ئاستێکی باشە بۆ مۆبایلێکی ئاسمام ناوەند کە 5 مۆرەکەی لە ژێر ڕوونما دابێت، بۆیە خاڵێکە بەخشین بە گالاکسی A50 بەهۆی بوونی 5 مۆری ژێر ڕوونما. وەروەها چەند زیادکراوێکی تر بۆ کردنەوەی قوفڵی مۆبایل یان ئاسایشی مۆبایلەکە. ئەمە ئەو شتە سەرەکیانە بوون کە لەبارەی مۆبایلەکانەوە پێویست بوو بیڵێین. ئایا کام مۆبایلەیان شایانی کڕین و خاڵی زیاترە هێنن؟ بەپی هەموو خاڵەکان بێت گالاکسی A50 توانی وێتی تا ئێستا براوە بێت، و پێمان وایە گالاکسی A50 بژاردەیەکی باشترە بۆ کڕێنی مۆبایل لە نێوان ئەم دوو مۆبایلەدا. ڕەنگە هواویش مۆبایلی بەهێزتری هەبێت کە شان لە شانی ئەم مۆبایلە بدات و ئاسمام ناوەند بێت بە دڵنیاییی وەهەیەتی، بەڵام لە نێوان ئەم دوو مۆبایلەدا کە ئێستا کردوومانە گالاکسی A50 توانی براوە بێت. و ئەگەر تۆ دوودڵی لە قەلەقی لە نێوان کڕێنی ئەم دوو مۆبایلە بەدڵ نیایەوە، ئێمە پێشنیاری گالاکسی A50 کەین بۆ کڕین، و هەروەها پێمان وایە گالاکسی A50 بژاردەیەکی باشترا بۆ کڕین. لێرەدا دێنە کۆتایی ڤیدیۆکەمان. ئەگەر تۆ ڤیدیۆکەت بەدڵ بۆ تا ئێستا بینەری ڤیدیۆکەی، ئەگەر تۆ لەم جۆرە ڤیدیۆیە بەردەوام بێ، بەراوردەکان بەردەوام بێت، ئەوا هیوادارین لە کۆمنتەکانی یوتیوب پێمان بڵێ کە تۆ ویستت هەیە کە ئەم بڕگەیە بەردەوام بێ، و هەروەها پێت وایە کە چ مۆبایلێک باشە بەراوردی بکەین لە بڕگەی داهاتوودا. وەروەها ئەگەر نوێ لە کەناڵەکەمان سبسکرایبی کەناڵەکە بکە لە خوارەوە، و هەروەها ئەگەر سبسکرایبت کردوین پێشتر بیرێت نەچێت گرنگترین شت بۆ ئێمە بکەیت کە زەنگۆڵەکە چالاک بکەیت. وەروەها هاوڕێیەکت تایپ بکە لە کۆمنتەکانی فەیسبوک ئەگەر ئەرک نییە سەرشانت، بۆیە وا ڤیدیۆکە زیاتر و زیاتر درێژ نەکەینەوە. بۆیە تا ڤیدیۆیەکی تر لە کەناڵی یوتیوبی بیرواڵان منەبیننەوە. سپاردەی حەق بن و خواگەدارتان بێت.